هاوڵاتیانی هەردوو گوندی شێخ وەیسی و باوەفەتی لە سنووری ناحیەی تەکیەی سەر بە قەزای چەمچەماڵ، بە مەبەستی گلدانەوەی ئاو بۆ زەویە کشتوکاڵەکانیان لە وەرزی هاویندا، بەنداوێکی گەورە لەسەر ئەستۆی خۆیان دروست دەکەن. ئەوان باس لەوە دەکەن، حکومەت هیچ هاوکارییەکی نەکردوون، گەر بێتو هاوکاریان بکات ئەوا دەتوانن بەنداوی دیکەش لە سنوورەکەدا دروست بکەن. خێرخواز کردوێتی حکومەت یارمەتی نەکردوینی ماڵی ئەو خێرخوازەیش ئاوا بێ کەوا هاتوە یارمەتیمان ئەکا ئیشەڵا ئیسفادەی بۆ هەموو عالەمێ بێ نەک بۆ ئەم دوو دێیە بۆ خەڵکی شەر ئیسفادەی ئێمە ئیسفادەی لێ بکەین وارداتی بێ ئەیدەینە عالەمیش خەڵکی ئیسفادەی لێکا نەک ئێمە. لە سنووری بەینی شێخ وەیسی و باوەفەتیایە ئاوێکی زۆر ئەگرێ ناتوانم تەقدیری کەم برێم وەڵای ئەوەنە ئاو ئەگرێ بەس گەورەیە بچووک نییە تقریبا 20 شەوێ 25 شەوێکی پێچووە تا ئەمە تەواو بووە عەرزێکی زراعی زۆری بەدەمەوە دین هەردوو دێ شێخ وەیسیش و باوەفەتیش ئیتر ئەگەر شەڵا ئەگەر باران بوێ وشکە ساڵی نەبێ بە عام ئیسفادەی لێکرێ ئیسفادەیەکی باشی لێ. لە سەرەتای دروستبوونی قەیرانی داراییەوە لە سنووری بەڕێوبەرایەتی کشتوکاڵی چەمچەماڵ، نزیکەی 50 بەنداوی جۆراوجۆر لەلایەن هاوڵاتیان و جووتیارانی سنوورەکەوە دروستکراون. سەبارەت بە هاوکاری نەکردنی جووتیاران لە دروستکردنی بەنداوەکاندا، بەڕێوبەری کشتوکاڵی چەمچەماڵ ئاماژەی بەوەکرد، سەرەڕای قەیرانی دارایی، بەڵام بەگوێرەی ئەو توانا و دەسەڵاتەی پێیان دراوە هاوکاری جووتیارانیان کردووە. سەبارەت بەو بۆندانەی کە هاوڵاتیان دروستیان کردو ئەو بۆندانە لە سنووری ئێمە بە پێی توانا و ئیمکانات سەر ڕای قەیراندارەکان ئێمە هاوکاریمان کردوون لەوانە بە دابینکردنی ئامێر لەوانە بە دابینکردنی بڕەگازی پێویست بۆ ئەو جوتیاران کە هەڵسان بە دروستکردنی ئەو بۆندانە بەڵام مەطلبی جوتیاران و داواکاری جوتیاران ڕاستە زۆر زیاترە و ئەوان ئەگەر هاوکاری دەستگیرۆی بکرێن و هاوکاری باش بکرێن لەو بڕوایم ئەو ژمارەی کە هەیە دووقات و سێقات زیاد دەکات واکات کە زیاتر ناوچەکەمان ببوژێتەوە واکا کە ئەو ئاوەی کە لە ڕێباران دەستمان دەکەوێت بە فیڕۆ نەچێ بە خەسار نەچێ. قەزای چەمچەماڵ خاوەنی زیاتر لە یەک ملیۆن و 800 هەزار دۆنم زەوی کشتوکاڵییە. بەگوێرەی ئاماری فەرمانگەی کەشناسی قەزاکەش، لەمساڵدا تەنها 107.7 ملیم باران باریوە و بەراورد بە پار ساڵیش 110.2 ملیم کەمتر باران باریوە. هەر بۆیە لەم ساڵدا و لە ئەگەری باران نەباریندا مەترسی لەسەر زەویە کشتوکاڵێکان و بەنداوەکانی سنوورەکە دروست دەبێت. جەلال جەباری کەناڵی ئاسمانی پەیام، چەمچەماڵ.